بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. حمدا يوافي نعمه ويكافئ مزيده. يا رب لك الحمد كما ينبغي لجلال وجهك وعظيم سلطانك. لك الحمد حتى ترضى ولك الحمد إذا رضيت ولك الحمد بعد الرضا ولك الحمد كله. اللهم صل وسلم وبارك على حبيبنا محمد وعلى اله وصحبه اجمعين الى يوم الدين. رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقه قولي. اللهم اجعل جمعنا هذا جمعا مرحوما، وتفرقنا من بعده تفرقا معصوما، ولا تجعل فينا ولا معنا شقيا ولا مطرودا ولا محروما يا رب العالمين. أما بعد خۆشەویستانم هەمە و ئازیزانەی کە ئەم بەرنامانە ئەبین لە ناخی دڵمەوە بۆجارێکی تر ئەسەسلام و ععليك و مرححمە اللهی ووە بەەرکاتتو. ئازیزانی خۆم لە زنجیرە باسەکانی ژیان ناممەی دوایین پێغەمبەر سەلات و سەلای خواگیانی لەسەر ئەگەینە وانەی ه. ئەگەر لەبییران بێت لە وانەی پێشوودا لە باسوخواسی، دەست پێش خەریەکانی ئامادە سازیدابووین بۆ ڕزگارکردن و فەتەکردنی شاری مەکەی پیرۆز بە نهێنی و ئاماژەشمان بەوەداکە هۆکاری ئەم غەزوە ڕاستیەکەی بڕیاری هەڵە و کوشدەی ئەو کاڵفاانەی گەنجەکانی مکە بوون کە لێرە لوێ زۆر جار. زۆر کەس هەیە نانی لە درووسکردنی شەڕایە لە شەڕنگێ زیایە ئەگەر ئەم جۆرە هەرزانە دەستیان نەگیرێ شوێنێک مۆڵگەیەک منزڵگەیەک ناوچەیەک تووشی گرفتەکەن. ڕاستیەکەی ئەو بەرەو پێشوونە بەرچاوی دەوڵەتی ئیسلام و مسلمانان لە شاری مەدیینەیە ڕۆژ بە ڕۆژ لە برەودابوون دەەری قڕیش زۆر نامرتاحبوون بەم پێشکەوتنە چکە دەیانزانی ئەگەر ئەم صحە بۆ ماوەی دە ساڵ بەردەوام بێت ڕۆژ بە ڕۆژ مسلمانان لە بروددان ئابوووری ئەمان و پێگەی ئەمان ڕۆژ بەڕۆژ لە کەدار و لاوازە بێت. بۆیە ئەو هۆزەی بەنی بکرد کە ئەو خیانەتەیان کرد دەستیان چووە خوێنی 2023 کەسی هۆزی بەنی خزاها کە ئەم هۆزە، پەیمانانی پێغەممەی خواببوون سلل الله و عليه ووسلملم ئەم هۆزەش لە قۆناغی ئاشتەوااییایە ئارخەیان ئاسوودە و مرتاح لە شەوە زەنگێکی ئەنگستە چاوە ڕاکشاون ئیساحەتێکی ببکەن هەندێکیان بەخن بۆ ئەوەی کەیباەتی خۆیان بکەن چکە هاتون بۆ پرسش عمرەوەمانە بەڵام ئەمان دەستیان چ خوێنی ئەوان و ئەم خیانەتیان کرد ئەم خیانەتە بووەەوە کارێک بۆ ئەوەی کە پێغەمەری خخوااصل لە الله و عليهی و وسلم دەم و دەست کاردانەوەی هەبێ بەڵام کاردانەوەیەکی حەکیمانە ئاقلانە کاردانەوەیە کە هەموو هەوڵەکان بخاتەگەر بۆ ئەوەی کە بە جەنگ ئەم شوێنە ئازاد نەکاچون کە بەڕاستی شوێنێکی پیرۆزە و خخوای پروردگار لە حڵبەکەی ئاسمانەوە مەکەی بە پیرۆز داانیوە. یە زۆر بەپەرۆش بوو ئەوەی کە خوێنی کەسی تیانە ڕژێت ئاگەر چی حەقی بوو بۆ ئەوەی کە بتوانێ هێرشێکی سەرتاسەریان بۆ بەرێ وە مسلمانان لە ئەوجی دەسەڵاتیانان بەڵام پێغەممەری خاستە لە الله و عليهەیه وسەلم وەکوو خی پروردگار لە هەڵتەبقەی ئاسمانەوە ناووزەدی ئەک ڕەحمەن لعالممینە هامیش بەرەحمد بوو بۆ دۆستەکانیشی و بۆ دژمەکانیشی خۆشەویستانم ئاماشەمان بەوەدا کە ئەووسفیان، بو اوهاته مدینه منوره که صلحه کدریش پکاته به خبر لويکه آگاداری ورده کاری کی اون یک حوالکان گشتو به پیغمبر خواص صلی الله علیه و سلم که امان ام خیانته یان کردوا بل مم خويله به خبر کردو پیغمبر خواص صلی الله علیه و سلم فرموی ان جابود رشکد نویم صلحاته هیڅ یګرو نه یاوه ابو سفیان تی معاذ الله نخرهاته بو درشکد نویم صلحه پیغمبر خواص صلی الله علیه و سلم کە پێی ئەفەرمێ دەی ئەگەر بۆ سڵە هاتوویە مە لە سڵحین دە ساڵ لە بەین مانایە دو ساڵی بەسرات تێپەڕیوە ئەگەر ریشتێ ڕوینەوە، ئێمە لەسەر وەفا و پەیمانی خۆمانین ئەگە شتێک لە ئارادانە شتێکی لە پێغەمەری خواستە لە الله و عليه وەوسلم درست نەکەوت بۆ ئەوەی کەس سوعاکە جارێکی تر تازە بکاتەوە بۆ ییوەوحدەتی مسلمانان و یە سەفی مسلمانان ئەمەش کاری گەریەی گەورەیە هەبوو لە سەر ئەبوسفیان کە بێخەر، یەکتری ئاگدار ناکاتەوە، سەردانی ئەوبوو بکرستیق عمەیک کووری خفتتاب علییکبی الب کۆمەڵە بنەماڵایە بۆ ئەوەی کە حددیقلەل ووەڵامێکی دەستکەوێ بەڵام ئەوانیش لەوەڵامە هەمموان ئەو قسەی پێغەمەری خوا کنسلل الله و عليهوەوسلم کە سەرکردەمان هەر بڕیارێکی دابێ ئێمەش دەسرە ئەو بڕیاڕین. بۆ ی مسلمانان ئەگەر یەک دەنگن، ەک رییز بن، یەک تەبن، ک گفتار بن، هەرگی زاوەرگز دوژمن ناتوانە اسیقلالیان کا و زەفەران پێبرێ. ئەمە بەڕاستی بوو ئەوبوسفیان مای سەر سوورمان بووکە. ئاگادار یەکتریژ نین بەڵام چۆن بەپەرۆشن بۆ ئەوەی کە لە قسەی پێغەمەری خواستە لە الله و عليه وەوسلمم و لە پاممە پیرۆزەکەی خخوای پروردگار لانادن. ئەبوسیان بێهیوا ئاگەڕێتەوە بۆ شاری مککە بەڵام خۆشەویستانم لە زۆر لە سەرچاوەکانە ئاماشە بەەوەراوە کە پێغەمەری خوااستە لە الله و عليهالوەوسلم لە ساڵی هەشتاایەوە لە دەی مانگی ڕەمەزانایەوە هەمویان بەڕۆژون ئەوەی بە نهێنی، بەەرکرداییەککە دهزار جنگاوەری لەگەڵایە هێرش بەرێ بۆ مەکە بەڵام ئەوەیە تا نیوەی ڕێگەش نزییکی ژەبنەوە ن لە ک زۆربەی مسلمانەکان ئاگداری بابەتەکە بن. کەمە ئەو پەڕی پەنامەکی تیا بۆ پغەمەری خوسە لە واصللمم چەند بەتەنگ ئەو بووەکە. نێنی پارێز بێت و ئاگاداری ئەو خطەیە بێت کە داڕشتۆ بۆ ئازاکنی شاری مەکەیم بکەڕمە، بەڵام لێرە شارێتان ناشارمەوە خۆشەویستان ئەم خیانەتە گەورەیە ڕاستە و خۆ قوڕیش ئەنجامیان داوە مسلمانەکان ئاگادارن بەوەی کە وفەکەی بنی بکر کە هاتن بۆ مەدیێ منەوەرە کەچی چونکە ئەوو سوفیان، سەفیری، نوێنەری قڕیشە و یەتەناو مەدینێ منەوەرەوە ئەو ماوەیە لە مەدینەیە ئاسرورێتەوە یکگەستدەز نایەتە ڕی پێغەمەری خواست لە الله و عليه وسلم ئەیتوانی قۆڵ بەسیا. مەکە قڕێش خیانتیان کردووە وەفایان بەدەزرەکەی خۆیانەوە نکرد لە سلحەکە پاشگەس بوونەوە بەڵام مادام نوێنەرە نوێنر حەسانە و قڵی هەیە خەڵغانی درعی هەیە ئەبێ پارزراوە بێت ئاینی پیرۆی ئسلام هەمیشە لە پاراستنی سمعی خۆی و کەسانی دەوروبری شیا بووە جوکە دڵنیابن لەوەی کە ئینسانی مسلمانی هەمی شێەوەم مکات زۆر ئاگاداری ئەویەکە وریای کەسایەتی خۆی بێت ساعتی خۆشت بەەوە ئەپارێزرێ هەمیشە نەبیتە هۆکارێک مای فیت نەبی لەسرم دینە و لە ئەسحابی کرامیش زۆربەی زۆریان ئەو ئاەتیان دوو باباتکردوتەوەکە ڕ بەنالاتەژعلال ن فیتەتەن ئەو ئاەت کە باسیەکان نەمان کەیتە فیتنەیەک خەڵکان بەەوەی ئمەوە لە دین دوورکەونەوە بەڵکۆبێ بەکردەوە بی سەلمێنی کە تۆ شوێن کەوتێن پامی نەک بە قسەی چ نوێشتوێتەوە بەڵام بکردەوە ئاسمان و ڕێسمانێک بێت شەویستانم سەر باری ئەم خیانەتە گەورەیە کەشی پێغمەری خواست لە الله و لەوس لەم لە ئامادە سازیا بۆ هێرش بردن بۆ مککە پێشوەختە وفتێ گەنێرێ. ئاگادارییانە کاتۆ ئەهلی مکەکە ئەم بابەتە بە هەواڵ گەشتوە بە ئێمە ئێوە لە بەردەم سێ هە ژاردندا هەڵجاردننی یەکەم. ئەبێ ئەوانەی کە دەستیانەبووە لەم خیانەتەیە کە هۆزی بنی بکرن، ئەو قڕیشیانە ژرمەتیان داون ئەبێ خوێنی ئەم ٢کە سەدە. ئەمە خاڵی یەکەم. ئەگەر توانای ئەوتان نییە ئەبێ دەست بەرداری ئەو جەماعتە ببن لە هۆزی بەنی بکرد بۆ ئەوەی حەقیان تۆڵیان لێ بسەندێتەوە خاڵ سێ ئەگە ئەم دوانە جێبەجێ ناکەن ئێمە تۆڵەی خۆمانەکەینەوە کااتتە پێغەمەریخوااست لەلاڵ لەێ وسلم ئەم ئەوپشنناانە ئەم خیاراتانە ئەم هەڵبجاردانی ختوتە بەردەستیان. کەچی ئەمان. لە دانیشتێکی تایبەتی خۆیانە ئاستەری قڕش ئەڵێن، ئێمە خوێنی وس کەسمان پێنادرێ بەخوا هەرچی مەرو وماڵات و سۆت و سامانمانە بیدەین بەبنی خوزا، ئەوان هێشتا راازین نابن مە بەبللاغەکەش زۆرە، خۆتانەزان خوێنی کەس کسێک بووە.١تر بوو بۆ ئەووسەرمە مەبلغێکی زۆرە و مەککە بەڕاستی بەهۆی ئەو شانڕانەوەکە ڕوووبەڕووی بۆ تۆ ئەو ماوەی چە ساڵە لە ڕووی ئابورییەوە زۆر بەرە ولاوازی ڕۆشتون ئامادەە بور بشتن ژێرم خاڵە. خای دوو هەمان دەی پاشکەس ببنەوە واز لەمههۆزە بێنن باان تۆڵی خۆیاندا هۆزە بکەنەوە. هەندێکیان ئەڵێن ئەمەش خڵەتێکی زۆر گوری بۆ ئێمە. ئەگەر ئێمە لرمەتی دەری ئەم هۆزە بووین بۆ ئەم بابەتە ئێستا دەستبەرداریان ببین و تۆڵیان لێبکەنەوە لە ناو جەزیرە عربییا مەسموم ئەمانە ڕوشێ، تر و کاتە کەس هاو پەیمان نابێت. ئەڵ ەوەات دەستیان لە براکی خۆیان بەررا لەبەرەوە بەم پەیمانش رازی نابین بە پەیانی سم رازیبین کە جنگە. ب بۆە مەکەیەکان ئامادەەوە بنشارەکەن. بەڵام پیغەمەری خوااستە لە الله و عليه ووسلم بە کۆمەڵێت برنامۆ ڕێکار وای ل ئەووایان لیەکە کە چاوتتررسێن یانەکە ڕوبەڕوی ئەوەی ناتوان ڕوبڕوی ئەم جەنگە ببنەوە. بۆ ئەوەی بە شێوازە لە شێوازەکان تەسلیم ببن و خوێنە ڕێژێت. کۆشەویستانم. توانان من حزەکەم لێرا ەکان پێڵێم کە زۆر بەلامەوە گرنگگەەوە لە سەری ئەوەستین. پێغمەری خواستە لە الله و عليه وەوس لەم لەنزاکانی عڵیخوای گیان بۆ خااتری گەورەی خۆت ئەم بابەتیان لێ بشاریتەوە پینە زانتاگەینەلایەن بە دوعاکان و بە پلانەکانیان کە داشتوە پێغمەری استصل اللله و لە سەلم زۆر بەتەنگ ئەوەوەبوو ئەم ششت بەێنی بێت. بەڵام کاتێک ئەوە دەریەنەومەدیینێ منە وەوە پێغەمەری خوااست لە الله عليهی ووس لای مزگەوتەکایە و هەواڵەکەی پێگەێنن لێوانەی پێشوە بووم بکردن. يكي إجلوان يكلا قلتي يا غماري خواه أبو صلى الله عليه وسلم حاطبي كري أبي بالتعاية أجداري موقفه أبي كأذاني يا غماري خواه صلى الله عليه وسلم بمخيانته وراء أبيه لبرنامج رجيا يا أبو أويك هيرجبرت السر مكة هلكي كشندال دسي أم صحابي روادك بكرديكي خومنش تقل دسي فلتكا کبراسی حقوای ایسا ائمه امره لسری بوستی وبابتی وانی امره مانی بوتر خان کین کبزان پیغمبر خواص صلی الله علیه و سلم چون چار سری ام گرفتہ گوریکر کب بابتی خیانت اجمار کرے و جوړکله جاسوسی لکه لکه سکی سادنا کتعظم مسلمان بو بوزان یاری نه په دربارې مدینه لصحابی کی زور برس فەحابەیەک یەکیەکە لەوانەی لە کۆچبەرەکان و مههااجێرەکانە. حتەبی کورببی بەڵتەعا ئێستاحالێن کە ئا ئەم هەڵە کوچندەیە ئەکات لە تەمەنی چلوچوار فاڵی دایە. حاتب خۆی بە ئەصل خەڵکی مەکەنیە حەلیفه لە خمیە بەڵام ماڵ و مناڵی لە ناو مەکەیان. بیرە کاتەوە ئەگەر هێرش ببرێ بۆ مەکە. ئەگەر مسلمانەکانی سەر نەکەون بەهۆی ئەو خزمایەتی کە لە نێوان و موسسلمانەکانی ناو مدنی منەوەرە هەیە لەگەڵ مەکەی و زۆربیان زۆری مهاجرین وە عاشیرەتیان ەیە و خزم و کەزووکاریانەیە ئەوان پرەزراوە بن با بۆچووی خۆی من کەسێکم نییە بۆ ی ماڵلوم ناڵم لەوێ پارزرا بن حد دقەل پیاوەتییان لەگە واگم. بە پیاوەتیەکەم نامەیە گەنێرم بۆیان پێیانەڵێم کەسانی قڕیش ئە ئەو کەسانەی کە معنیین بمکارە. من ئاگادارانەکەمەوە بەشتێک پێغمەی خوااست الله و عليهلی وسلم لە بنامایان هەیە هێرج بێنێتە سەر مەکەی مکەڕەمە. بە خودایی ئەگەر خۆی تەنیاێ خواسەری یەخە خوا مخالفی وعادی خۆی ناکات. تجارای ئەوی گە سوپایەکی لەگەڵاابێ بۆویە ناززانم١ درصد ئایا هێرشێنێ بۆ مەکە یاننا بەڵام لە پلیا یا هەیە بە ێرش بێنێ بۆ مەکە ئێوە ئاگاداری خۆتان بن. ئەم نامەیە ئەنووسێ؟ مە بلغێک پارە دەزنیشانەکە ئەیا بە ئافرتێک کە هاتوۆ بۆمەدیینێ منەوەرە و دوای متابعی سەرچاوەکانم کەرە مافرەیەکێک بوو لە گۆرانی بێژەکان و مسلمانیش نەبووە. تەناند گۆرانی شی هەبوو، دژی پێغەمەری خواستل لە الله عليه ووسلم. بەڵام بە ئیشە کێتە ناو مەدیینێ منەوەرە، پێغەمەری خوااستن الله و عليه وەوسلم هیچ دەستایێتەڕی.وە بۆ ئیشێک کە ئەگەڕێتەوە هەند پامی پێ لە خزم و کەسی وکار و نسیاوەکانیەوە لە مدینەوە بیگەڕنێتەوە بۆ مەکەی مکەڕەمە، ألو كاتا أم حاطبة أم صحابية بريزة رزا ورحمتي خوي بروت ليبي لبي أم نامئات ومبلغك بارئاته أي وجنا ما يا أشاري طبعا أجر خوي بروت قار جبريل وعليه السلام في غمر خوي صلى الله عليه وسلم أقدر نكر ذا قريش أيان زاني بمهيرشة آماده سازي طوابي أنا كرت بو أم لا برت په کې بشمرې ان راګه خص حدی اقل بو دفاع له سم او کرامت خویان شرق رؤیا خو نه بش در اجره بلان پیغمبر خواص صلی الله علیه و سلم زور په پروشه بو او ک امشته بنه نیبه بو اخو پر ورتګار ل رینګه وحیه او اګداریا کاته ده مدس صحابي بانګ کات بسره حداه علی قرب طالب افرم اي علي هر ايسته دعا ام قسیمن سواری اسباب نو ناوسن تا اګنه منطقیه كمنطقه خاخي في لن بخشيك لو اجن بافرتك او أفريقيا برو مكه اروا ناميك امي بيهي هي حاطبه اي بابو مكه اگر انكاري بزور لبسن اما اگر وحين بيه لو دقيا او افرتك او تتر لمدينه مسافيك زور دوره روضه خاخ لمدينه وا ۆ گەشتۆتە ئەوێ ئەمە ئەگەر مەوع ئەو ووەحینە بێ و ئاگدا نکرابێتەوە بۆ پێغمەری خواستنە لە لام چۆ نەزانێ لەبەرو ئەسحاببی کراام ئەممس صحابە ئەکە وەڕێت تا ئەگانە ئەو شوێنە لەو شوێنەیە ئافرەتێکگەبین بە سواری شتێک واابرە و مەکە ئەگەڕێتەوە ڕایەگرن ئەڵێن دەمو دەست تۆفلانە کەسی زانیاری تەواڵمان پێیە تۆ نامەیە کت پێێ بەرەو مەکە بی ئەوی ژینکاریەکە. لە شتیوانی هەراگام لە هیچج نییە ئەڵێن ئێمە یەقینمان هەیە کە پێ غەمەرەکەمان ڕاستگۆیە ناچارمان مەکە کە ناچار بکەین نامەکەمان پیشان بدەیت لەبەرەوە دڵنییان کە نامەکەت پێە ئافرەتەکە ئازانێت سوورن لە سەررم بابەتە ئەڵێ دەڕوەرچەرخێنن بڕوەەرچ سەرخێنن دوایی نامەکە ئاداتە دەستە کە لە پرچی خۆیان شارووویەتەوە. خوش شويستانم نامكة الهنوة بوم ديني منورة بغماري صلى الله عليه وسلم لقالكم كومالي أصحابي كرامة لشوينكا دانشتون عمري كوري خطاب رضا ورحمة خواهي لبي لم مجلسا كومالتر أصحابي كرام دانشتون حاطبش موجودة لم مجلسا موقف اكي زور زور قرصة موقف زور زور محرجة خوش شويستانم نامەکەەس پێغمەری خواست لە الله عليهی وەوسلم و بۆی ئەخێندنەوە حاتب حەفت نگێ ڕنگگەب. زۆر بێتاقە بێ. ئەسحاوی کراام جۆر لە شەرم دایانەگرێ مەجلیسێکی زۆرتە و مژی بێتاقتی سەر راپاییان داگیرەکات. قرسە بابەتەکە کە ئەمە بە خیانت ئەژمارە کرێ شتێککە نهێنی دەوڵەتە چۆن بە بێپرس ئەیدکیێنی و أي جينيت كمجلس أمانة تتو ويا ليابوي أما تشون جاي يعني. أما كل خطاب دمود الزفر من أي بيغ خواص صلى الله عليه وسلم بيتا خاتبي أما بخيانتك يورا أجماريا كم ريم بيبدا أستل جردني بدا شون دسي شوتا أم بابته؟ خوش ويستانا بيغ خواص صلى الله عليه وسلم برام بر حاطبي كرو بي بلتعاء وستي هيا بيوت لعنتي خواد لبي هي خائن هەی خۆفرۆش بەو زوروری قسیی لەگەڵا کرد، بەو زوری ماماڵی لەگەا کرد و بۆچی ئەمە ڕوویا؟ حکمتەت لە ڕودانی ئەم کردارەیە چی بوو کە ئەم بابەتە بە ڕاستی چارەسەرکردنی لە ڕووی دەرونیەوە بۆ دەوڵەتی ئیسلامی لە قناغەیە زۆر ضروررە. هەر کارێک ڕووی دابێت لە سییرەی پێغمەری خۆیانر لە اللله عليهڵی وەوس لەلمم بۆو ئەمڕی ئمە ئمە پێویستەکە. ئیشی لەسەر بکەین و چارەسری گرفتەکانمانی پێ بکەین. ووه هەموووی حکمتەتێکگە بۆ لە ڕووانی ئەم بابانەیە. أقول لهم هلا أنا روي النداية، صلى الله عليه وسلم شار سري نكرداية، إما إسمه كي قدوة ما بويك إما إيه شبيك إن بأبناءكوا بتوعين جي، كرداركاني أو إما إيه جنجال قريم، بيا غمر يخو الله عليه وسلم فرمي حاطا لما يا حاطب حاطا، أمد بوكرت، طبعاً خوش بيستانم، لو أنا كاني بيا شو إما كوملاش تمان باس بە سعی کۆمەڵستان پێڵمەوە یەکەم ئەوانەی کە لە جەن بەرا بەشداریان کردووە خوای پرۆگ لە گونای ئەول و آخریان خۆش بووە ییکی ەک لەوانەی کە لە جەنگی بەدرا بەشداری کردوە ئەم صحویە باش دو هاتەبی کبی بەڵتاها لە تەواوی غەذاکانە لەگەڵ پێغمەریخوایە بۆس لە اللهڵی ووس لە ناڕەحەتەکانەئمانانی هێناوە <applause> لسردمي مينت أنا نقلة ترسائي أصلا يكي يقول لواني كالتير هاوي جنجي وحده باش جز نبيو دا ندانا بز يخواروا بما أنك أي صلى الله عليه وسلم جيب جيكت حاطة بكرة ببالطاعة يكي يكال لواني كالا صلحي حديبيا باش داري صلح صلحي بنص بنصي آية سورة فتح هم أوانيك لو صلحيا بجداربون نفر من رضي الله عنهم ورضوا عنه اخوانيان راضيه وليهن خوشبو دي حاطه بككله او صحابيانا اصلا حاطه بكره بي بلتاه يك يكله او صحابياني كه بي غمري خواص صلى الله عليه وسلم وكون يا نردي نردي تي بو يكله پاشا كانو نامه ياوته خواص سفيري بي غمري خواش بو صلى الله عليه وسلم امه مكرده و با شي هيا تكاتان ليكم امه مشتجوان ابيني لبراكتها بغلطك بهلهك با کوشن دش بيكس زربي سفي ماكا دعاجة ربيع اغاداري أم مبين أم بابته أم خاله رويده و خيانته كاتك اكا الخطاب كأما خطاب اما قردني بام حق بع كوري خطابي شا لم حالته أم كم اما خيانته بلام ام سر كرده ايكم هيا بريار باب وحي باب بشت يتيو بوي راستا كان اگر تيابيت بيغمري عليه وسلم روية كات عمري الخطاب افرمي اي عمر نابی ابری عربین یکسر چونکه حاتب لبدره بشداریکردوا دای خوای پروردگار وو ديدا ولغناه اول <سؤال> او اخری اهلی بدر خوشбед عمریکر خطاب سردا انو د سکا بګریان لبدره هو کا د سکا بګریان هو کاری کميان که جثارت یوې هبو که امری ارباک قرثه بل <سؤال> ام له غیرت یو ابو بدین دوهم خوشبختیخه که عمریکر خطابش که عمریکر خطاب خوش اله غزوه بدره بشدار بو کوات خواګیان لغناه اول او اخری ایوش خوش بو ئەمە مژەیەکی خۆشە بۆ ئەمریکور خەتاباب و باقی ئەوە ئەاسحبانەی کە لە غەزوێ بەدرا بەشدارییان کردووە. بەڵام ئەمە پەیامێکی ورددی تایە بۆ ئەسحابی کراام. ئەی ئەسحاب، ئاگاداری تەبیعەتی لاوازی بە شریبن. بڵێ ئەوتان سەحابەەکە ئەو لەسەردەمی مینەتیەکانە ئیانی هێناوە. بەڵام ئینسانە گۆشت و خوێنە هەندێک جار هەندی هەڵ دەسی ئەخەومێ. ئەزمونتان هەبێ ئەگەر سبەی ڕۆشتوونە مەکە و ئازان کرد بەدایها مسلمان مسلمانە بن کەسانیترینە ناو دینی ئیسلامەوە بەڵام ئەزمونێکیان لەم دییان نیە، ئەشێ لەترسا مسلمان بوو بن، خڵەتی گەورەتر لە دەستیان ڕووبا چۆن چارەسەری ئەم کێشانە ئەکەن. هەموە هەڵانە کە لەممەینە قۆناغیان ڕوەدا برسێکی تیا بۆەوەی کە ئەزمونێکیان پپیاکە لە بەرامبەر ففتحیم مەکەیە کۆمەڵی مسلمانی تازەپیا بن غڵی گەورەتر ئەەکەن، چون چارە سەررم کێشانە بکەین٢ پامێکیشە بۆ ئەوەی کەسبەی ڕۆژ ئەوەی ایمان هێنن لەناو مەکەی وکەڕەمەەیە ئایاوەلا بەڕیان چۆ نەبێت ئایا ئەگەر هەڵەیەکی ئاوا بکەن ئەخوبەی خی چیە بێ بۆیان١ دگەم پێان بڵێم خۆشەویستان سەر باری ئەوە هەوو کردەوە چاکی ئەگەر هەت بێت بڵێ خوا گیان ل خشب مهێرەبانە. ظلام امك غلطك ابي غلطك ابو راز و وابي عقوبك يدز نشان بكري هر لبر وياك نو ايتي سورتي الممتحنيه تخواروه كشخص تمين سورتي قرانه هذا كم سير ايه كان راتان قرم بويكب زين امبابا تخواي بروغارسون ساراسريكا اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا ايها الذين امنوا اي قروه إيمان داران أصحابي كرام وهم إيمان داران تاروجي قيامة شكا قرآن يتلى إلى يوم القيامة تاروجي قيامة دم حكم سارية لا تتخذوا عدوي وعدوكم أولياء أي إيمان داران دجمناني يمن. كيمن برورد فروردقار فرمي أواني دجمناني بيامك كيمن أبي دجمني إيه وشبن ما يان كان بدوستي خواتان تلقون إليهم بالمودة أتاني ويسيان بو إيه؟ در بو در وقد كفروا بما جاءكم من الحق أو أن أصلا باوريان بو بنما ياني تونيا أجر بو يان ركبه تنال لقرآن أفرمي إن يثقفوكم يكونوا لكم أعداء اجسر كون بسرتانا دزنا بارزن تنان لأيوش بو تشيم خوش ويسيان بو در سازش دسر مبادئ كاني خوتانا كان خواجان خوي افرمي اي ويا اندر كردو ولا مكه او هم دجاتي كردون اي سله ترسي معلوم نالك لنا ومكه مكرمه يا اي كسي ايمان دار ايستا لبرهند مصلحتي دنياي بو مستقبلي معلوم بارز راوبت من أعلى كانم اجا خومي جنب بينك رابو معلوم نالم شتك دست بركم كبا فرمودي صحيح بيغمر خواص صلى الله عليه وسلم فرمي ان الولد مجبەنە بەڵێ مالووماڵ گەورەترین نەحمەتی خیە بەڵام ئە گەورییان نبییت زۆر جاری وایە ئەم ماڵلوم ناوەش فتننەیەەکە تاقیکاریەکە بۆ تۆ زۆر جاری وە گەوریانە ببییت دین و ئیمان لە دەسەدەی بۆ زیترین کەسانێک کە پشتی خۆتیان بۆەشتێنی بەڵام ئەوان دەسڵاتیان تەن هاوەیە لەسەر خەبرانەکە تا ئەوەیان باشتر ببلۆکەکە کێشە بەقەڕەکە تا ئاوی کتێتەوە. کۆلی خۆتان خوش بەکەن بۆ خامەت. بەشتانێک بەحساب بۆ مالوم ناڵتیەکەی بەڵام بەخوا پێنازانن هەموو ئەو ماڵم ناڵی بە ئەو ماڵی کە بە حرام کۆیەکەیتەوە و ئەل ئاساز مستەقل لێ بۆ مالووم ناڵە دەستنیشانەکەی بخوا هەر ئەوان زۆر بە ئاسانی دوای مەرگگی خۆت ف نەزەر نابێت تەوزیقی میراتەکەتەکەن. مەژوڵە بنەوە بە ژیانی خۆیانتر باززارە پێچێترەوە ئەو کاتە قوڕ بەەسەری بۆ خۆ درووسەکەی، بەۆ بە خۆشەویستستان مەبێ ئاگادارم بابە بین بابەتی عقیدی ولا و بەڕا، تناند لم سورة يا أخوة أفرمي لن تنفعكم أرحامكم ولا أولادكم لروج قيامتها كروجي يفصل بينكما معلوم نالجي إسفادين يبوت والله بما تعملون بصير خواي پروردگار زور بي سرو وزور أغادار وردكار أقدر إيش كان حتى على بداية آياتك يا فرمي وأنا أعلم بما أخفيتم وما أعلنتم من أقدر هم تعلم كإيش شي شارنوا وأقدر أو شم كإعلان يا كنوب خلكي بيزانه إذا بروش تانا يقبض زيه شوري بهم لم دنيا هم لو دنياش إي وش وين بيامي بيا إبراهيم كون كلا آياتي سيا بي بيكن بقدوي خوتان قد كانت لكم أسوة حسنة في إبراهيم والذين معه في إبراهيم وإيمان داراني شوية يعني كوتي في إبراهيم كان قدوه خوتان كاتك أبو عندك كو خزمك السكارة كان أنا كانوا لسر أوانين زور بعلني براش كاوانا في إبراهيم. إبراهيم بباوكيو لهندي الروايات أبا ما مكاني شو كان ده باوكي كافر نبو مامي بو. فعلى كل حال مامي بو يا باوكي خزمان زيكا كاني رقب صراحة بيوتن إنا <سؤالك> براء منكم ومما تعبدون من دون الله إيه ما برين له إيوة ولو خزماتش ولو بيامش كهتانا إنسان إيمان دار بلا بابتي عقيدة وإيماني خوي سازش نكات أمرو براسي زور بابتي لأنه يجو طاعته هيش ما نيش توتوا بل عم كيت سر بابتي عقيدة وبيرو باور لازم سورش سادة سازش كين كخرماني كردوه ما نسويتنه بوريابين برا يعني لبرو أقداريم بابته بن خوای پروردګاز د ور د جختي له سر کړو ته امن او آیتي سورت الممتحنه ام هليمن برا سکاتوه وبابتکی عقیدې ګورمن بو چاره سرکات بل پیغمبري خواص صلى الله عليه وسلم زاني حاطبك ربي بر تعراس ګوې اشتهادکی غلطه وکړ دېتي بل ما مبه جاري کید دوباره نه به تو چکه آیت له سره ته تخواره هم بو عقیدت زرره او هم خرماني کړدو د سوته وهم لروي او بخيانة عزمة يا قاضي دولة بوي هي تصرف كابيتو لادنى عقوبه حتى اعدام بو كما خيانة خيانة لدولت للدولة ودولة كان عم بابا تباسكراو بلان بيغمري خواص صلى الله عليه وسلم بو مهرباني خويا باصحابي كرام فرمن هيج جماني كيخرابي لينبن صدقه لا تقول الا خيرا راستك حاطب لبدايه مسلمان بني ولا قال معناه اي ناس. هیچ شتێکی پێەڵن ئللا خێر نەبێت. هااتب زۆر پەشیمانە بێتەوە داوای ئاستخفەکە داوای لێبرردنەکە پێغەمەری خخوااست لە الله و عليهلی وسلم ننیی خۆشە بێت. لەبەرو خۆشەویسانم حسەکەم جەخدی ساند دو بارەکەمەوە. ماڵ و مناڵ نعممەێکی گەورەیە. سوت و سامان نعممەتێکی گەورەیە خخوای گەورە تۆێدا بەڵام وریا بە، وریا بە وریابە ئەو ماڵە با لە دەستا بێ لە دڵتانە بێت. بتوانە. بەم ماڵە بەم سەروت و سامانە کە خوا پێیداوی قیاممەتی خۆتی پیاودان کەی نەک بێتەمای سەر شۆرییشت هەم لە دنیا هەم لێ قیاممەتا خۆشەویستانم پێغەمەری خواستە لە الله و ع عليهەی هوەوس لەم بە سوپایەکی دههزارەوە بەرەو شاری مەکەی وکەرەمە بەڕێەکەون بەوپەڕی پاراستنی نهێنیەوە وە لە تەواوی سەرچاوەکانە ئەفرەرمی پێغەمەری خواستە لە الله و ع عليه وەسە لەلم لەگەڵ مەست هاوانەیە کە ڕۆشتون هەر هەموان بەڕۆژ بوو ها مميان بالرشوبن كا اغاني الشيون كا خوّاس صلى الله عليه وسلم بويد دركي و يكا تر نعرحتي خوي راشواكا اشكيني و امر الجهاكا افرمي راشواكا هم مسافرين وهم هم هلاكن راشواكا اشكينن و زمين اسازي طاوا وكن بوي صلى الله عليه وسلم لا تنقودا يكا و بو مكي مكرمة ولو قولوا و مسلمانان يرجا من بالام اقداري وبن لكاتي ويا كبيجي امکانه مکه مكرمه مامي پیغمبري خواص الله عليه والسلام كعباسه لقال خويو خواخي زانيا برو مدينه منوره ين كاجان بپیغمری خواص الله <سؤال> عليه والسلام <سؤال> امصابه شمار ابينين انجابيان درکبه که هر شي هنا ابو مکه مكرمه ترخذ مكاينه ابو کشنيان زانيو پیغمبري خواص الله <سؤال> عليه فرمي امامي بو كويچ فەرمامی ازای شیننم و وال اللهی ازگوۆیانە پێتەڵم بابەتەکە ترسو و ئەمە نییە خۆتەزانانی ئەو کاتش کە بە ئەسیری لە مکە دیلەکانی بەدراگیرام ڕاستگوۆیانە پێم وتی ئیترکاتتی ئەو بوو کە ئیمان بە تەوااستی بین و خۆ و ماڵم ناڵم هیجرت بکەین بۆ لای ئێوە ئەو کاتە خۆت فەرمان فرەرمو کە بگەڕمەوە بۆ مەکەیم قڕمە پێ ئەەمەریخوااست لەله لەو سن فەرمیری خای گەورەێتان خۆش بێت لەگەڵمانناابگەڕنەوە ئێمە بڕارمانداوە بۆ مەکەب بڕۆین و ئازادیکەین. طبعا اللي رأيكم مالي موقفي زور هي حزكم كم لسري عن يا كم تواضعي في غمر صلى الله عليه وسلم كتنخاك خاكي طبيعة يعني أنا أشيت أنا ومكي مكرمة أما خاليك خالي دوم في غمر صلى الله عليه وسلم شون شاني مبارك داء أنا وين توو بلال حبشي أشيت سر شاني أشيت سر برد بووي بانجي في خواص صلى الله عليه وسلم لبرسلين شوري مكيا بدات كتادو بلالي حبشي عبد بو ازاري عن بلان بيغمبري خواص صلى الله عليه وسلم افرمي بيان بي ان ام عبد بهي تقوى او تاو بي هي وبيغمبري صلى الله عليه وسلم او ما ويك لمكه يا عبد او فدانيك ين بولاي او ما ويك كومال كمل زانان كزانين بوارقات ب بندو امشغاري وردي لوركيراوا حزكم امانه هل غريم بو درسي چکامن بلام أو بو ام بابتی سورتي ممتحنہ وامهل کوشندے ام صحابيه باريزا کلدسي انجامي دعو پيغمبري خواس اللہ عليه وسلم بحكي مانكي خوي چهر سري کي حزم كر لسرم بابتا بوستين وامنو ايت سورتي الممتحنه براسي بندواني زوري تا ابو امروي يما ك حق و درس لي اوگرين چونكا يما هيكلو بابا تاني ارمتي درمان بو تي گشتن لم قران بي روزا اسباب نزول ايت بۆ ئەسبابی نزولوری ئاەتەکان سیرە و ژیانامی پێغمەری خواسر لەڵوس لەم قورآێکی گۆیا و ئەمەلیە بۆ تێگەشتنمان لەم قوررانە پیرۆز لە دەرسی داهتووە لەگەڵ دهزار جنگاوری خۆەکلاکەرەوە بۆ پێغەمەری خواستصل لە الله عووسلمم لە بەرزاییەکانی مەکەیم کرەوە دا عبزیینە ناو مەکەم کەمە و لەگەڵ پغەمەری خویسلل الله و عليهی هوەوسلمم شعاري وقل جاء الحق وزهق الباطل اخوانين وبول بول بول خلقان انا نو بروز بيروز اسلام اتر بوردي سيري د مشاي بيغمر صلى الله عليه وسلم شون رشي مبارك خليك اداله بشتي واشتراكي بووي توشي غرور نبي و خلقان كتا دوين ازاري بيغمر خوان صلى الله عليه وسلم ياوا خوان حاضر كردو بويك يعني بدريت بلان بيغمر خوا صلى الله عليه وسلم كان أنا ئەافویانەکات هەموو موردەکارییانە هەڵگرین بۆ دەرسی داهاتوو یا رببیخواای پرۆگار بۆ خاخاطرری ناوە جوانەکان و وە بۆ خاری اسمی عظەمت هەموو لایەکمان سربرز و سەرفرازکەی شکۆمەند دی سارای محشەرمانکەی یا رببیخواای پرۆگاری یقامەمان پێ بدەیت کە بتوانین ئەم پامە جوانە ئەم سیرە جوانە بەو شێوازیی لایەقە بە پێغەمەری خوااست لە الله وال س لەلممبیگەێنین یا ڕبی خی پروردگار ڵو دەروونمان بەرەمەر بە یەکتری پاکیتەوە يا ربي أخوي بروردكار بدل سباس لسر نعمتي ايمان لسر نعمتي ام اسلامتيك داوت بيما نعمتك اگر ما بنات وين توبكين خوي الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا ان هدانا الله سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين والسلام عليكم ورحمة الله